زریانی هاروی با گردلولی کی بهز و بارانی کی بخوره لا ناوچه کی برفراوانی کنداوی مکسیکی دا که تونترین زریانه لماوی ده سال رابردو دا لامریکای دا به سنتری نیشتیمانی امریکا با زریانکان رایگاند و زریانکان لجوری چوارم بوا کلو ناوچه ای داو بهوی و بدان هزار کز لکنراوکانی کنداوی مکسیک لولایتی تکساس مالو حالی خوان برو ناوچارا مکان جهشوا هر وها زریانی هاروی با تهراشا با سر پلاوگکانی نوتو کارگونا اندکانی پیش سازی کیمیاوی کانو شاری هیوسنی چوارم گور شاری اولاتا سنتری نیشتیمانی امریکا با زریانکان رایگاندو پیدا چید زریانکا ببیتا هوی گردلولی گورترو مترسی دروس بکاد لسر جیانی هاولاتانی او ناوچانا بدری جای 643 کلومتر لباشوری شاری کوربوز کریستی تا دگه تا باکوری شاری هیوستن زریانەکە کاریگەریەکی گەورەیە بێت و پێویستە ئەوە لە بەرچاو بگرین زریانەکە لە کەناراوەکان نزیکە بێتەوە. زریانێکی بەهێز و سەرانسەر کەناری دورگەی تەکساس دەگرێتەوە. ئەمە مانای وایە سێیەکی توانای پاڵاوگەکانی ئەمریکا لە پاڵاوتنی نەوتیخاو بۆ گاز و ئیل و بنزین ئێستا لەژێر هەڕەشەدایە. هەروەها کاتێک ڕەوشی کەناری لویزیانە بە هەند وەرەگرین لەبەرەوەی ئەمە زریانەکە و ئەگەر زۆرە شوێنەکانی تریش بگرێتەوە و هەرچەندە نازانین ئایا هەموو شوێنەکان دەگرێتەوە یان نا ئەوە تەنیا پێشبینیکردنە ئەو کات دەکرێت قسە بکەین لەبارەی نزیکی لە سەدا پەنجاوەشتی توانای پاڵاوگەکان یان لە سەدا پەنجاوەشتی توانای پاڵاوتنی هەموو حەوت بەرمیلێک نەوتی خاو ئەمەش ئەوە دەگەیەنێت کە توانای پاڵاوتنی شاخە بەردینەکانی خۆرهەڵات ئێستا لەژێر هەڕەشەدایە Forecast indicates 5 to 10 inches of rain over 5 to 7 days. هەواڵەکانی کەشناسی ئێستا پێشبینی بارینی 5 بۆ 7 ئینج باران دەکەن لە ماوەی 5 ڕۆژدا و ئەگەر هەیە ڕێژەی ئەو بارانە ببێتە 2 هێندە ئەگەر باران بارین بۆ ماوەیەکی زۆر بەردەوام بێت پێویستە خۆمان ئامادە بکەین بۆ چۆنێتی مامەڵەکردن لەگەڵ ئەو بڕە بارانە لە ماوەی دوور و درێژدا ئەگەر زۆرە باران بارینی بەخوڕ لە ڕۆژی یەکشەمە و دەست پێبکات و بە درێژایی ڕۆژانی هەفتە بەردەوام بێت بەلەبەرچاوگرتنی ئامادەکاریەکانی ئێستا سیستەمی ئاوڕۆمان دەتوانێت بەرگەی ئەو بڕە بارانە بگرێت ئەگەر بێت و وەکو وتم بارانەکە درێژە نەکێشێت و کێشەمان بۆ دروست نەکات ئێمە ئامادەکاری دەکەین بۆ خراپترین حاڵەت بەلەبەرچاوگرتنی هەموو ئەگەرەکان و خوازیارین هەموو کەس لە ماڵەکانیان بمێننەوە خۆیان لە شوێنێک حەشار بدەن لە کاتی بەهێزبوونی زریانەکەدا کە پێدەچێت لە ناوڕاستی هەفتەدا زۆرترین خێرایی تۆمار بکات ئەو زریانانەی لە ئەمریکانداوە زریانی ویلما ساڵی 2005 لە کوبا و چەند بەشێکی دورگەی یۆکاتانی مەکسیکی ویلایەتی فلۆریدایدا و بۆ هۆی مردنی 62 کەس زریانی کاترینا ساڵی 2005 لە ویلایەتی فلۆریدایدا و بۆ هۆی مردنی 1833 کەس و 108 ملیارد دۆلاریش زیانی مادی گەیاند بە ویلایەتی میسیسیپی و لویزیانا ئەزریانی ئەلین ساڵی 1980 بە درێژایی دەریای کەریبی بۆ مەکسیک و تا ویلایەتی تەکساسی ئەمریکای گرتەوە و بۆ هۆی مردنی 269 کەس و بڕی 1,240,000,000 دۆلار زیانی مادیش لێکەوتەوە ئەزریانی کامیل ساڵی 1969 لە ویلایەتی میسیسیپیدا و بۆ هۆی مردنی 260 کەس و بابەهای زیاتر لە 1,400,000,000 دۆلار زیانی مادی لێکەوتەوە ئەزریانی ڕۆژی کرێکاران ساڵی 1935 لە ڕۆژی 2 سپتەمبەر و هاوکات لەگەڵ ساڵیادی ڕۆژی کرێکاران لە ویلایەتی فلۆریدادا و بۆ هۆی مردنی 400 کەس ئەزریانی گەلڤستۆنی مەزن ساڵی 1900 لە ئەمریکایداوە بۆ هۆی مردنی 8000 بۆ 120 هزار کەس ئەو زریانەش بە خوێناویترین زریاندان بێت لە ویلایەتی یەکگرتوەکانی ئەمریکای دەبێت